ستابارزان خوشحالی لبرنامه شیکاری روشف پیتر دگینوه دوای اوی چند لعنیشی سیاسی لبیشتوسی حزیران لپرلمانی کردستان ویستی اوان هبو یاسای سروکاتی حریمی کردستان اگلیب کنو بلان بی بریار و بی هیچ بریار کتایی پیهاد هر همان اول اعنانا دواتر هولی اوان دا دستکاری سیستمی کرشکانی کتا لپرلمانی کردستان بکرید امش نگرانی چی زوری لعن پیکاتنتوی اینکان لیکوتوه ام جارا با عبدبونی برس سنر سعد عبدالله اندامی انجمنی سرکرداتی پارتی دموکراتی کردستان گفتگو دکی خاتون خوشحالی سر سپاس کرد بخیر سنر خان چه پیونده که لنیوان کرسی کتاکانو پرسی یاسای سروکایتی هریم کلی کاتا للان چند لعنی چی سیاسی و روش جنرال بله بداخو دیارا او روداوا هر تنها او خوی نوی بوده کری که اما بین بیبستینو بیکتری لویدا که دوای اوی که لبیستوسی حزیران لعن سیاسی کن هولیان دا هر چونک به خوی نو با او پروژه یاسای نبکن که سبارت به هموار کنو یاسای سروکایتی هرم تقدیمی پارلمانیان کرد بو بدر لبیستی پارتی به بی اوی که رکوتن بکری لسر او پروژه یاسای که بریار وابو پیشتر لسر رک بکن همو لعن سیاسی کن هولیان دا ام زورینه اک بدز بینن با اوی که ام بابتا لپارلمان بروینن بلام دیاره پیکاتا نتوی یکانی ترکمان و آشوری و کلدان و ارمن یکان اوانی که کرسی کتا انها بو بم حلویستی اولان سیاسی نرازی نبون بوی وکو نشاندانی نارضایتی بو حلویستا اوان زیادر لگل تبایو سازانی اولان سیاسی کان بون حلویستی آور گرت و آماده نبون لو دانش نبجداری بکن دیاره بداخو یعنی تنها دتوانین ام قنوی باب کن که اما وکو جوری که لطول سنوا بیانوید بزرگ لزور کن طولان لب کن و که چون ایو نهاتون لو دانشن لگل ایما هاو حلویس نبود بجداری دانشن کتان نکرو که وات امش دتوانین با زورینه که ویستیان لپرلمان یاسای که بروینن به همان زورینه اما دتوانین پروژه یاسای هموار بکینوا و او رژه که ایو هتانو تو اکو استحقاق او استحقاق نهلین بایا هیوا دارم اما لو روانگه و کاری لسر نکرابید لبروی ما پرسی چی زور هستیاره پیوندی هیا با پیکاتا کانی ام کوملگایا پیوندی هیا با آسایشو و میجوی ام کوملگایا بای ناکره و براستی نا یاسایی، نا سیاسی، نا منطقیه ام پرسه تکلاوی پرسه چی تر بکره و بخره تناو چوارتیوی چی بر جوندی زور تس چی حزبایتی بیانوی لهندک صفقاتی سیاسی پرسه زور هستیارکانی که پیوندی به میجو پیکاتو و سروریکانی ام کوملگایا بیانوی اما داخلی و بکنو لباری بن بله، سیستمی کرسی کوتا تا چند زامنی ما فی پیکاتا نتوی و اینکانی حریمی کلستان دکات هر وها ام بیروکی کرسی کوتا لچو سرچاوی گرتوا کاک فاخیر اما یک لو شانا زیانی که همیشه وکو ملتی کرد و خلچی کردستان همانو دائما لسر استین و دولتی بسیلی و دکین او شانا زیه که اما پیکاتا کانی کردستان همو من میجه چی درود ریج من هیا لپیک و جیانی چی اشتیانا و هیچ کاتیک لبینی پیکاتکان لسر وی که او همه رنگیه نبوته هوی لاواز کردنی کردستان بلکو به پیتوانو همیشه خالی هزی او پیکات او هرمه بوا بایا دبینین لبروی اما چیشه نبوا هیچ کاتک اما قضیه نبوا کم لپیکاتکان بجداری لحلب جاردن بکار ریجکانیان لیداری امولاتا لنوین رایتی لپرلمان تنبه دبینین لسال 1992 لدوای راپارینی بهاری 1991 دوای اوی که برای کردستانی بریاری دا که حلب جاردن بکا لیکم حلب جاردن و یکم دانشنی پرلمان خلی یکمی پرلمانی کردستان لسالی 1999 لیاسای جماره چی حلب جاردنی سالی 1992 پرسی کتا بو پیکاتکانی کردستان لوی تسپا واتا سرکردائتی کردستان او کاتا و
لایەنە سیاسیەکانی کوردستان ئەو کاتە زۆر بەدیدێکی پێشکەوتون خوازانە تەمەشای ئەو پرسەیان کردووە بۆیە باوەڕیان هەبووە قەناعەتیان هەبووە کە پێکهاتەکانی تورکمان و کلدان و ئاشور و ئەرمەن و پێکهاتە ئاینیەکان پێکهاتە مەسەبیەکان هەموو ئەو پێکهاتانەی کە لە کوردستان هەن هاوڵاتی ڕاستەقینەی کوردستانن و بەشێکن لە پێکهاتەی کوردستان بۆیە مافی خۆیانە دەبێ ئەم ڕێژەی کۆتاییان بۆ دیاری بکرێ بۆی لە پرۆسەی زۆرینە و کەمینەی دیموکراسی و ململانەکان مافی ئەوان نەخورێ لەبەرەوەی کاک فاخیر لە سیستەمی دیموکراسی تەنها بریتی نییە لەوەی کە بە زۆرینە لایەنێک زاڵ ببێ بەسەر لایەنەکەی تر و ئیدارە و حکمی وڵات بگرێتە دەست بەڵکو دیموکراتیە بریتیە سەر ڕای ئەوەی مەسەلەی زۆرینە یەکێکە لە پێوەرە ئەساسیەکان بۆ یەکلاکردنەوەی ململانەی سیاسیەکان بەڵام لە هەمان کاتدا دیموکراتیەت بریتیە لە پارێزگاریکردن لە مافی کەمینەش یان لە مافی پێکهاتەکانی تریش کە ئەو ڕێژەیان نیە بتوانن بە ڕێگەی ململانەی زۆرینە و کەمینە مافەکانیان بۆ دەستەبەر بکرێ بۆیە دەبینین لە وڵاتە هەر پێشکەوتووەکان مەسەلەی پێکهاتەکانی نەتەوەی پێکهاتە ئاینیەکان هەمیشە بەدانانی سیستەمی کۆتا مافەکانیان بۆ زامن دەکرێت و نەکەرەوە پێکهاتەکانی تری ڕێگەزیش بۆ نمونە پێکهاتەی ئافرەت لە کۆمەلگا پێشکەوتووەکاندا بە سیستەمی کۆتا هەوڵ دەدرێ مافەکانیان بۆ زامن بکرێ بۆ ئەوەی کە لە مەسەلەی ململانەکان مافەکانیان نەخورێ ئەمە بزەبت دەرهاویشتە یاخود لە ئەنجامی ئەو مێژوەیە کە وڵاتانی پێشکەوتوی دنیا سیستەمی دیموکراسی پێشکەوتوی دنیا ممارەسەیان کردووە ئەمڕۆ وەکو نموزەزەشی سەرکەوتوو ئێمەش دەبێت پێڕەوی لەوە بکەین بۆیە مێژوەکەی بۆ ئەمە دەگەڕێتەوە کە بڕیارێکی زۆر حەکیمانە زۆر مرۆیی مرۆڤ دۆستانەیە کە لە ساڵی 1992 پەرلەمانی کوردستان لە یەکەم دانیشتنی خۆیدا بڕیاری لەسەر دراوە بەڵێ نەمانی کورسی کۆتا لە پەرلەمانی کوردستان تا چەند کاریگەری دەبێت لەسەر پرۆسەی دیموکراسی و ئەو پرۆسەی کە پێی دەگوترێت پێکەوە ژیان لە هەرێمی کوردستاندا با بۆچوونی من دەستوەردان لەو پرسە کە ئێمە لە قۆناغێکی زۆر پێشکەوتووینە ئەمە جێڕانەوەی ئێمە بۆ دواوە واتە جارێکی تێ دەمانباتەوە قۆناغێکی زۆر ناتەندروستە لە ڕووی سیاسی لە ڕووی ململانەی سیاسی لە ڕووی دەستەبەرکردنی مافی پێکهاتەکانی کوردستان ئێمە هەمیشە لەسەر ئاستی نێودەوڵەتی و تەنانەت دووەلی وڵاتانی ئەوروپا ئەمریکا وڵاتانی دەرودراوسێ هەمیشە یەکێک لە خاڵە بەهێزەکانی ئێمە ئەوە بووە ئێمە دەڵێین هیچ کاتێک کێشەیەک نییە لە ناو ئێمە بە ناوی کێشەی پێکهاتەکان یاخود مافی پێکهاتەکان بەڵکو وەکو هەموو پێکهاتەکان وەکو کورد وەکو لایەنەکانی تری کە لەو وڵاتە هەن ئێمە ڕێگەمان نەداوە بەو سیاسەتەی کە لە کۆمەلگای کوردستان ممارەسە کراوە ڕێگە نەدراوە کە پێکهاتەیەکی وەکو تورکمانیا پێکهاتەیەکی وەکو کریستیان یاخود ئاشووری یا کلدان هەست بکات هاوڵاتی پلەیەکە و کوردەکان هاوڵاتی پلەیەکن ئەوان هاوڵاتی پلەدون یاخود بە پێچەوانەوە یعنی جۆرێک لە هاوڵاتی پلە دوو پلەیەک لە ناو کوردستان بوونی نییە هەموو هاوڵاتیەکانی کوردستان بە گشت پێکهاتەکان هەموویان پلەیەکن لە یەک ئاستان و هەمیشە بەو دیدەوە تەمەشامان کردەوە ئەوانە حەقی بەشداریکردنیان هەیە لە هەموو جمگا هەستیارەکانی کوردستان جارێکی تکە ئێمە بێین هەمواری ئەم یاسایە بکەینەوە ئەو مافە لەو پێکهاتانە بستێنینەوە ئێمە دێین یاری بە ئەو ئارامی و ئەو بەهایە دەکەین کە لە کوردستان بوونی هەیە و لە وڵاتەکانی تری دەوروبەرمان بوونی نییە کاک فاخیر من لە بەیانی ڕەنگە لە گۆڤاری گوڵان وتارێکی من لەسەر ئەو بابەتە بڵاوی دەکەمەوە زیاتر لەو دیدگایەیە باسی ئەوە دەکەم کە ئێمە خۆمان حازر دەکەین بۆ ئەوەی کە کوردستان لە قۆناغێکی لە ئایندەی زۆر نزیک سربەخۆی خۆی وەربگرێ و بێتە دەوڵەتێکی سربەخۆ کە هیوادارم ئەمە زۆر نەبات و گەیشتینە قۆناغێکی زۆر پێگەیشتوو من لە وتارەکەم ئاماژە بەوە دەکەم دەڵێم کوردستانی سربەخۆ کوردستانێک دەبێت دەوڵەتێکی جیاوازی مۆدلێکی تازە دەبێت کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لەدایک دەبێت یەکێک لەو خاڵانەی کە وا دەکات کە ئەم دەوڵەتە
با کمالی خصلتی جیوازو تایبت من ل روشلاتی ناوراز دایک ببی یکی گل خاله ایجابی کنی او مسئله پیکوژیانو و دستبرکردنی مافی پیکاتا کنی کردستانه تو سیر بکا ل روشلاتی ناوراز حالی حاضر 20 دولت هیا زربه او دولتانه که ل منطقه که هن بریتین ل دولتی فرا پیکاتا فرا نتوا فرا آین فرا مذهب بلام دبینین لبروی ام دولتانا نه انتوانیا ما فی پیکاتا کن وکو به یکسانی دستبر بکن بوی ام دولتانا فشلیان هینا لما رسا کردنی پروسی دیموکراسی لناو خویاندا و همیشه لدو خچینا استقرار و نا آرامی و شر و ململانی دادا جین لبروی همیشه پیکاتا اگل لنا او ولاتانا لسر دستی پیکاتا اگل دتوسیتا و بوی همیشه بناوی زورینا لعنکانی تب دتوسینا و اما ازمونه چی ناتندرسته و بوت و کاری اوی که روشلاتی ناوراز همیشه لدوخی نا نازی جیری شر و فوزایک داده جی که زود زروی ملتکان ببردوامی خوینی لدرجه بردوام خلقه که دبیت قربانی ایما نموزده چی جیوازین لروشلاتی ناوراز اگر ام نموزده بتوانید بگات قناغی به دولت بونو او کولکا اساسی دولت بون داب مزرینه زور زیاواز لو ولاتانی کله نوتا کدهن دبینین قیمه چی زور زیاواز دینیت نو روش نو ولاتانی روشلاتی نو راس که ویش یکسانی و داد پروران معامله کردن لگل پیکاتکانی نو خودی خوی اما یک اگل خاله به هزکانی ام دولتی کل دایگ دبه بوی نکره اما تازه به تازه بین و قسل سر و بکین به پیتوانه من همیشه پی موابوه او مافی که استا با رژه که دیاری من کردو لپرلمان دیدین بو به پیکاتکان من پی موابوه اما کافی نیه بلکو پیکاتکانی که لحرمی کردستان هنو بیانی لدولتی کردستان دا بجدار دبن ام پیکاتانه دبی مافکان نیازیتریش بگره چه اشکالیتی تی دایه اگر بیتو بیانی جگری و سروچی وزیرانی ام مولاتا لترکمان بیان یعن لعشوری بیا کلدن بی چه اشکالی که اگر سروچی پرلمانی اولاتا که ایم بیانی لیکگ لو پیکاتانه بن چه چشه که اگر بیتو پارزگاری چی یکگ ل پارزگاکانی هرمی کردوسان بشیگ بن لو پیکاتانه من پیم نک ایما باو رژه که دیاری من کردیه با کوتا لپرلمانی کردستان نک هر باوا ایمت بتواوی ما فی اوان من دست بر نکرو بلکو پیویسته لناو دامزراوکانی اداری لاوی که پیوندی با پرلمانا سروکایتیا اوی که پیوندی با اداری پارزگاکانا اوی پیوندی با سروکایتی حکومت و اداری حکومت و سروکایتی هریما ایمت دبیل لویش او پیکاتانا رنگ بدنوا سر رای اوی که اما همیشه شانازی باوده کین لسیستمی پرورده دا تاراده چیز ارتوانی مانه مافی او پیکاتانه دسته بر بکین اوان دتوان بزمانی خویان بخوینن قطاب خانه تایبت بخوین هیا سر رای اوی که لممارسه کردنی تایبت مندیه تایبت کانی خویان پیوندی با اینی هنه مسئله ممارسه کردنی کلتوری خویانه بلام اما کافی نیه اما دبه همیشه با اوی کمالگایش من هبید وکو هاوشی اوی کمالگا کانی تر هیچ کاتک پیکاتا نتوی و اینی کان حزب دیوازی نکن دبه لوش دا دیسان دست پیش خر بین او ما فکر که بو من دست بر کردون منت نیه لسریان دکین اوان پیکاته چی سر چی ام کمالگاین هاوشان لگل ایما بجدار بونه لدامزراندنی ام ولاتا بجدارن لإدارة كردني أمولاتا وبجدار لدروس كردني ميجوي أمولاتا ويدبي بجدار بن لهمو دامزرا وإداري و وبرلماني تشريعي كاني كلام أمولاتا داها بلي تسان خان إما دزانين لهاريمي كردستان إرادية كي زور جوان هي بو برياتيو بيكوشيان هر هولاي بو تقداني أو إرادية تسان زام روبربنو شلي دكيوتو برايتو بابا چونی من زرش که من دلی ما اما دگرن تو بو دواوا اما پیش خستن نیه اما دوا کوتنی کمالگای کردستانا اما او ببیر خو من بینی نوا لکاتی که رشنوسی پروژه دستوری عراق در نسراوا یک اک لو دستکوتانی که مفتی کردستانی همیشه شانازی پیوده که به سروکاتی جنابی سروک برزانی که یکی گل پال پشت هر سرسختکانی دابین کردنی مافی او پیکاتانه بوا او یکی ایما لناو ولاتان و لبردم ملتان دلین ایما بوین که تا سر اسقان
دفاع من دکر لوی که ما فی او پیکاتان دبی نکر لحرمی کردستان زامن ببی بلکو دبی لدستوری عراقی زامن ببی او بو که او کاتا پیکاتا کانی تری عراق اونده متحمس و گرم و گوری و پیشوازیان لو مسئله ندکرد اگر پیدا جیری وفتی کردستانی و جنابی سروک نبا بویا باشتر وایا ایما او دستکوتی که به دست من هیناوا بیپارزین و بهستریشی بکنین با اوی پیگه خومن لسر استین و دولتی بهستر بکنین لسر او مسئله لبیر نکنین که فاخیر بشک لوی که اما او رو که لبرنگار بونه و من برانبر با دجوم نصر سخته کردستان که شر ریده کنین اویش تیروریستانی داعشه یک لو پالنرانه که با تا هوی اوی ایما پالپشتین و دولتی با خومن بدست بینین یک لو ها کارانه او بوا که اما سرکوتو بوینه لوی که توانی و منه بایخ با کلتورا بدین که کلتوری پیک و جیانه چی اشتیانه و هر وها توانی و منه ما فی پیکاتا کن لنا او چوارتی و او قواره که هرمی کردوسانه دست بر بکن بایا اگر بی تو اما بجورگ لجورکان پاشگز ببینه و لوی که بیاسا بو من دست بر کردون لو میجوه لو کلتور دولمنده اما رنگا ناوندنی دولتی کانیش پیدا چونه و دکن بو حلویستی که اصلاحانه برام بر بحری میکنیم یعنی که وقت ناشرین کنی و پیخ اوژیانا کاریگری چطور خرافی دبید لسر پیگی حریمی کردوسان لانی نیو دولتی ها من پیم و للایک جماوری خلچی کردوسان قبولی نکه وکو حقیقتک لبروی او پیک و جیانا ام کلتورا لعنه چی سیاسی دیاری کراو یعن حزه چی تایبتی گروپ یک درستی نکردوا اما میجو یک درستی کردوا ویست و اراده ملت یک درستی کردوا بای اما جماوری خلق چی کردوستان قبولی ام هنگاوه ناکات اما یک دو لروی سیاسی ایما حاله چی زور گورده کین که دست بو او مسئله ببین لبروی پروسه دیموکراسی که لکردوسان خریکه گشده که ام پروسه برو دو آوا دباد لروی یاساییش به همان شیوه ایم غدر چی گورده کین لبشک لپیکاتا سرچکانی ام مولاتا که اویش یاسایی که دست بر کرده خیره ایم لسالی 1992 باور من باو بوا که ام ملتانا ما فی خویانا هاوشان لگل پیکاتا کانی تری کردستان او ریجا کتایان بود استبر بکری و بجدار بن لجنگ اساسی کانی ام مولاتا و با کتا ما فیان هبه با اینوین رایتیان هبه لپرلمان خیر استا لدوای 20 سال لحکمرانی ایم بین تازه به تازه پیدا چونه و بکنیم با بریاری که لسالی 1992 داومانه و پیمانوه به حلمان کردوه و دبه ام رژه دستکاری بکنیم به موایه اما تنها خوین نوی برتسک بینانه تنها خسن نو ام بابتا دخریت نو جوریگ لمجادله یا خود لململانه و صفقاتی سیاسی هیوادارم که لعنه سیاسی کن تیروانین یا دور بینانه تر تماشای اون مسئله بکن ام مسئله یا نه کریتی کل بکریم با پیتانه هم پیم وایا هم لعن سیاسی کنده بی لعستادا که لیجنه نوسینوی پروژه دستور خریچی آماده کردنی رشنوسی دستورن با حرمی کردوسان دبی همو لعن سیاسی کن لداران زیادر مکرتر بن پیدا جیرتر بن بوی ما فی پیکاتا کن نک اوی که هیا رجکی لدستور زیادری جبت سس پیندره نوکو بگرین او بودو آوا بله یعنی تو پیتوایا حولا کن بود درخست نوی پیکاتا نتوی عینی کن لپلمانی کردوسان سر بگرید یا شکست دینید حتما سر ناگری تو شکست دهنه لبروی من منطقی گلو نبینم که استاله استادا دوای 20 ساله ما بگرین او بوی که ایا چه منطقی گلو دایا او پروژه یاسایی دیارا که پیشکشی ان کردو او برزانا بو پرلمان قصه لسر او دکن دلن هر لاینک یعن هر کسیک اگر ریجی لسطا سی دنگا کان بدست نهینه او ما فی اوی نبید ببیت اندامی پرلمان اما دزانین او پیکاتانا هر بویش لسر او بنمایا او کوتایم با دست نشان کراوا چون که نتوان رژه چی دیاری کراوا با دست بینن با اوی بتوانن بگن پرلمان و ببن بنوی نری پیکاتا کنی خویان هر لسر او بنمایا که ام رژه هم با دست نشان کراوا بویا با تاکید ام مسئله
همو خلچی کردستان دبی لدجی بوسته توا نابه اصلا لاستاد ام مسئله دسکاری بکره بلکه ایما نک بدیدی اوی که ئێمە وەکوو لایەنێ چی سیاسی قسە لەسەر ئەو بابەتە دەکەین بەڵکو وەکوو هاوڵاتیانی کوردستان وەکوو کەسانێک کە باوەڕمان بەو مەسەلەیە دەبێت پشتگیری لە مافی پێکاتەکان بکەین بۆی لە کوردستان ئێمە وەکوو هەمیشە بە برایەتی بە ئاشتی بەدادپەروەرانە لەگەڵ یەکتری بژین و هیچ لایەنێک هەست نەکات لەلایەن لایەنەکەی تر کە زۆرینێ دەسەوسێتەوە وەڵێ چناخان دووە پرسیارم هەڵوێستی پارتی دیموکراتی کوردستان بەرامبەر بە پرسیێکی ئاوادا چییە چۆن لێی دەڕوانێت پارتی دیموکراتی کوردستان وەکو چۆن لە پێشووتردا پارێزگاری وە پشتیوانی لە مافی پێکاتەکان کردووە لە ئێستاشدا بە هەمان شێوە داکۆچی لەو مافە دەکا و هیچ کاتێک مساومە لەسەر ئەو مافە ناکا و نەک ئێمە پاڵپشتی لەوەی دەکەین کە ئەو مافە وەکو خۆی بمێنێتەوە بەڵکو پاڵپشتی لەوە دەکەین کە ئەو مافە دەبێ زیاتریش بکرێ تاک فاخر ئێمە ئێستا قسە لەسەرەوە دەکەین کە دەبێ ناوچە دابڕێنراوەکان یان ئەو ناوچانەی کە تا ئێستا نەگەڕاونەوە سەر هەرێمی کوردستان بە کەرکووک و بە خانەقین و بە شنگال و بە ناوچەکانی کە دەکەونە بەر ناوچەی ١٤٠ لە چوارچێوەی مادەی ١٤٠ دادەنرێن ئێمە ئێستا لە هەولی ئەوەداین ئەو ناوچانە هەموو بگەڕێنەوە سەر هەرێمی کوردستان و لە ئایندەکە ئێمە بانگی سەربەخۆی ڕادێڵین دەبێت ئەو منتیقانەکە ڕێژەیەکی زۆری پێکهاتەکانی ئاینی و نەتەوەی لەوێ دەژین دەبێت ئەوان لە ئێستادا ئێمە نموزەجێک یان نمونەیەکی ئەوەندە سەرکەوتوومان لە هەرێمی کوردستان نیشاندا بێ کە ئەو پێکهاتانە لەو ناوچانە هەست بە ئەمان بکەن هەست بکەن بەیانی کە دێنەوە سەر ئیدارەی هەرێمی کوردستان یا ئیدارەی ئەم وڵاتەی کە دادەمەزرێ دەبێت دڵنەواییان بدەین دڵنیایان بکەینەوە لەوەی کە مافی ئەوان لەم چوارچێوێدا پارێزراو دەبێ ئەوان هاوڵاتی دەرەجە دوو نابن ئەوان هاوڵاتی پلەیەک دەبن هاوشال لەگەڵ کورد و هەموو پێکاتەکانی تر و بەشدار دەبن لە گشت دامەزراوە یاسادانانەکان یا تەشریعی پەرلەمان دامەزراوەکانی حکوومەت دامەزراوەکانی سیاسی ئەم وڵاتە بۆیە ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان بەو ئاراستەی سیاسەت دەکەین نەوەکو بە ئاراستەیەکی زۆر تەسک لەبەرەوەی لە ٢٣ حوزەیران ویستیان یاسایەک هەرچۆنێک بی بیڕوێنن و ئەو پێکهاتانە زۆرێک لە زۆرەکان نەیان ویست بە شێوەیەک لە دەرەوەی سازان ئەم یاسایە دەنگدانی لەسەر بکرێ ئەمڕۆ کە ئێمە بین بە تەسک بینانە جۆرێک لە تۆڵەسەنەوە ئینتیقام کردن بین ئەم یاسەیە جارشکە داخلی ناوسەفقەی سیاسی و ململانی سیاسی بکەینەوە بەڵێ خاتوو چنار سەعاد عەبدوڵڵا ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان زۆر سوپاس بۆ ئامادەبوونت بەڕێزان زۆر سوپاس بۆ ئێوەش ماوەی بەرنامەکە بینەرمان بوون